لبستویتی یتی 2022 دو دانا فرسن نهر ما هنا باخسی اجلانی هولیر لما ویدا دیار لایمه دوگیان بونا پیش پنج روش بیتوی بو لباخسی اجلانی هولیر ام اجلال دگمنکانی جیهانا خواردنی روزانه نزیکی 45 کیلو خواردن دخو هر دانهان ماوی دوگیانی حجمانگا زیاتر لە 50 سال 45 سال یعنی جیان درجی لە دنیا ده دو جۆریان هەیە جۆرێکیان هەیە قەزە من ئەمەش جۆرەکەی ترە بەڵێ جیاوازەکەی وەیە و قەبارەی زۆر گەورەی و ناو ئاو دەژی ڕۆژانە 16 ساعت ناو ئاو دەژی جودبوونی ناو ئاوە خواردنی ناو ئاوە زاوزەی ناو ئاوە حتا شیردانی بە بێچووەکەی ناو ئاوە دەبینن چمان کردی چاوزەکی گەورەمان لۆ کردیەوە و بەشەکمان کردن لۆ دستانێ دستانی ئێرە سەختە دستانی هەولێر سەختە دوسێمانجی دستانان دەبینە ئەو غرفە یعنی قاعەکمان لۆ کردووە هاوینانیش ناو ئاوە دایم ساعت ناو ئاو دەژی طبعا بلاي جرما ايرا لجر افريقيا فرقي هي ايرا جرم ترى بس كتسونا او هم تشتك كوتاي بيديو هادي ادبتوا لنا او دايم او كشدو دغورن شروج زارك او خوارناني كددريته مثلا اسبو ماين وجدري جو تسلو اواني جا خورا وين زيد اخوا شفتي وهم زو مو زورا سوزي تشد اخوا بلاي دكتور فينتنيني روجانا سرداني دكا بشكنيني لو دكين موضوعي حسابات خواردني هم بشيلو يا نابي زياتي بدريتي نابي كمتري بدريتي خواردني تندرستي عند دني زوي او هوا مان لو ريخستنا لنا غرين سرمايا بي لنا غرين گەرمایان بی ئاوەکە لێ ناگەڕێن ئاوەکە زۆر پیس بێ بەڵێ شەش ڕۆژ جارێک دەیگۆڕین سیفەتی ئەو ئاژەڵە وایە سیفەتی ئەو ئاژەڵە وایە پیساییش لەناو ئاوەکەی دەکات ئەجە بۆی زوو پیس دەوی ئەمەش زوو دەیگۆڕین ساڵانە دوو ساڵ جارێک دانەگەوە هەتاوەی گەورە دەکات چونکە هەشت مانجیش ماوەی یعنی ماوەی دوگیانیتی